هەنی قەینا ماڵتانەوە بێ زۆر سپاسی ئەوە چیتیا بوو نەی لەو بڕنەوە خێڕێ بە قورعان چیە زۆری لێە بەردەمان سیان چوارێکی لێ کاتان لێدە دوانی تریش لەو لاوە هاتن لا ڕۆژ شەڕ و مەڕەت چی وە کوشتێ مایوەم زەین دانێتر ماوە ڕای کرد ئەوە کوشتان ئاکوشت کێمێ نووسیگە ئەوە چییە و سیلاها ئەو شینۆ ناوێ ئەو شینۆ ناوێ